بەڵابڕزان بۆ وەرگرتنی زانیاری زیاتر لەسەر ئامادەکاریەکان بۆ ڕۆژانی جەژنی نەورۆز دەچمەلای پەیامنەریکێنان سامان حسین کە لە پێنجێنەوە لەگەڵماندا. سامان سڵاوت لەبێ تۆم کاتت باش. ئامادەکاریەکان بۆ ڕۆژانی جەژنی نەورۆز لە پێنجێن چۆن بەرەوە دەچن؟ بەڵێم کاتە ئەو بینەرانی کە ێنێنیش باش، ئێمە ئێستا لە مەرزینەوە دەوڵەتی باشماخی دیارە مەرزینەوە دەوڵەتی باشماخی یەکێکە لە مەرزانەی کە لە ساڵی 2007ەوە کراوە بە نێودەوڵەتی و ڕۆژانە ئاڵوگۆڕی بازرگانی لێوە دەکرێت و وە ژمارەیەکی زۆری گەشتیاریش لە ڕێگەی ئەم مەرزەوە هاتووچۆ دەکەن. لە ئێستەشدا بەهۆی هاتنی جەژنی نەورۆز و ساڵی تازەی کوردییەوە ماوەی چەند ڕۆژێکە ژمارەیەکی زۆری گەشتیار سەردانی هەرێمی کوردستانیان کردووە بۆ بەشداریکردن لە ئاهەنگەکانی جەژنی نەورۆز لە سلێمانی و لە شارەکانی تری هەرێمی کوردستان. دیارە سەبارەت بە ئاهەنگ لە قەزای پێنجێن، لە قەزای پێنجێن ماوەی چەند ساڵێکە هیچ ئاهەنگێک ساز ناکرێت، چونکە زۆرێک لەو گەشتیارانەی کە دێنە قەزای پێنجێن یەکسەر ڕاستەوخۆ داخڵی شاری سلێمانی و شارەکانی تری هەرێمی کوردستان دەبن. بەڵێ، زۆر سوپاس بۆ پەیامنەریکێنان سامان حسین کە لە پێنجێنەوە لەگەڵمان بوویت.